الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين، أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. داواکارم لە پەروەردگار عیبادەتی ئەمڕۆمان لێ وەرگرێ إن شاء الله تعالى. ئەچینە خزمەتی ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. جارێکیان هاتە خزمەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام، فەرمووی ئەی پێغەمبەری خوا، علمني رسول الله صلى الله عليه وسلم إذا نزل في الكرب أن أقول، واتا دوعایەکم فێرکە ئەی پێغەمبەری خوا لە کاتی بەڵا و ناخۆشیەکاندا تێتە سەرما من چی بکەم ئەو دوعایە بکەم. پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم ڕووی کردە ئیمام عەلی و فەرمووی ئەمە بڵێ، لا اله الا اللە الحلیم الکریم سبحان اللە وتبارک اللە رب العرش العظیم والحمد للە رب العالمین. و حەدیسێ ترمانش هاتووە هەر لەم بابەتە فەرمێ، لا اله الا اللە العظیم الحلیم لا اله الا اللە رب العرش العظیم لا اله الا اللە رب السماوات ورب الارض ورب العرش الكریم. ئەم دوو فەرمایشتە هاتووە هەرچی کاتێ ئینسان سوننەت وایە لە بەڵا لە موسیبەت ئەم دوو دوعایە بفەرمێ بیخوێنێ ان شاء اللە تعالی خوای گەورە یارمەتی هەدا بۆی بەهێز بێ، یارمەتی دەدا بۆی بەهێز بێ لەسەر ئەو بەڵا و موسیبەتە کە دێ بەسەریدا بە ئاسانی بە سوکی بەسەریدا بڕوا. خوای گەورە لە بەڵا و موسیبەت دوورمان خا یا ڕەبی. خوایە هەر کەسێ هەر موسوڵمانێ ها لە بەڵایە ها لە موسیبەتە هاتەتە ڕێگەی خوایە کاری بۆ ئاسان کەی لە ئێمەش دووری کەیتەوە یا ڕەبی. خوایە ڕەحم بە مولایەکمان بکەی. وصلی اللە علی.